بەڵێ گوڵباخ ئەم کاتت باش ئەمڕۆ پەرلەمانی کورسان درێژە بە کۆبوونەوەکەی دوێنێ دەدات تەوەرەی کۆبوونەوەکانی ئەمڕۆ سێ بابەتە بابەتێکیان گفتوگۆکردنە لەسەر دروستبوونی لافاوەکەی چەند ئەم هەفتەی پێشوو کە بووە هۆی یانە دەستدانی 12 هاوڵاتی زەروزیانێکی زۆریش بە هاوڵاتیان لە سنووریدارە تو گەڕەکی ڕۆشنبیری و ناحیەی قوشتەپە هەبوو بۆ مەبەستە لیژنەی شارەوانی راپۆرتێکی مەیدانیان ئامادە کردووە لە راپۆرتەکە هۆکارەکانی بڵێن ئەو دروستبوونی لافاوە خراوەتە ڕووە پێشنیازی چارەسەریش ئامادە کراوە بۆی کەوا بدرێتە حکومەت هێرمی کوردستان بۆ کارپێکردنیان لە هۆکارەکان بازدەوە کراوە کە جگەلەوەی کەوا بوونی بارینی بارانێکی بەخۆر و بوونی ژمارەیەک سەرپێچی لەسەر ڕێڕاوەکانی ئاو ئەمانە هۆکار بوون و بەشێکیش دەگەڕێتەوە بۆ هاوڵاتیان کە ئەو پاشماوەی دروستکردنی خانوبەرەیان لەنێو ئەو ڕێڕەوە ئاویانە ڕۆ کردووە ئەمەش بۆتەوەی تەسکردنەوەی ئەو شوێنان و دروستبوونی لافاو ئەمانە هۆکارەکان بوون سەبارەت بە چارەسەرکردنەکانیش کۆمەڵێک چارەسەر پێشنیاز کراوە ئەو ڕێڕەوانە هەیە پێویستە فراوان بکرێن و ڕێڕەوی دیکەش دروست بکرێ و بەنداوی بچوک بچوک ژلۆ سنورانە دروست بکرێت و بەشێکی دیکەش لە پێشنیازەکان ئەوەیە کەوا ناوچەی سەوزاییان پشتێنی سەوزایی لە سنووری شاری هەولێر هەبێت بە تایبەت شوێنەکە دەبنە هۆی مەترسی لافا ئەمانە کۆمەڵێک پێشنیازن لەبارەی بڵێن سوپاسی هەوڵەکانی حکومەتی هەرێمی کوردستانیش دەکەن لەو راپۆرتە بۆ زوو بەدەنگەوە هاتن و ڕزگارکردنی تەواوی ئەو کەسانەی کە ئەو شەوە لە مەترسیدا بوون و بەتایبەت ئەو ڕێکارانەی گیراوەتە بەر بۆ چارەسەرکردنی ئەو ڕێڕەوانە کە بە خێرایی دەستی پێکردووە و لەبارەی بابەتی دووەمیش کە خوێندنەوەی دووەمە بۆ پرۆژه یاسای چەک ئەم پرۆژه یاسایە لە حکومەتی هەرێمی کوردستانەوە هاتووە خۆ دەزانی یاسایەک چەک لە ساڵی 1930 کاری پێدەکرێت ئەم یاسایە نەیتوانیوە وەکو پێویست ڕێگری بکات لە بەکارهێنانی چەک لەلایەن هاوڵاتیانەوە ئەو ڕۆژانە دەبینین کوشتن و تەقەکردن لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانەیە بۆ هۆی ئەو یاسایەوەیە بۆیە یاساکە بە شێوەیەکی زۆر تند هەموار دەکرێتەوە یاسایەکی نوێ دێت ئەم یاسایە کە خوای بوار جێبەجێکردنەوە کۆمەڵێک مەرج و ڕێنمایی تێدایە بۆ کەسانی کەوا چەک هەڵدەگرن بە پێی ومادانی کە لە پرۆژە یاساکەی چەک هەیە ئەو کەسانی کە مۆڵەتی چەکیان پێدەدرێت دەبێت پێشتر پشکنی دەرونیان بۆ بکرێت و تەمەنیان لەسەرووی 20 ساڵ بێت ئایا چێن ئەو کەسانەی کە مۆڵەتی هەڵگرتنی چەکیان پێدەدرێت شوێنی مۆڵەتی هەڵگرتنەکەی چەکی کامە بێت و تەواوی ئەو چەکانش کامە بێت ئەو کەسە کە داوای مۆڵەتی لێ دەکات و هەموو ساڵێکگە بێن مۆڵەتی نوێکردنەوەی چەک نوێ بکاتەوە ئەمانە کۆمەڵێک بابەتن و ئایا چەک کام مۆڵەتی بەکارهێنانی کام چەکە دەدرێت لە جۆری دەمانچە تاوەکو کلاشنکۆڤ ئەوە بۆ کەسانە کە داوای دەکەن چەکی قورس بەرسەرە وەکو بیکەیسی وەکو ئاڕبیجی و هاون و ئەوانەی کە چەکی قورسن و بەشەی لە ماڵەکان داهەن پێویستە بگەڕێنەوە بۆ حکومەت ئەمە نابێت لە ئەم چەکە لە هیچ کەسێکی هابێت بۆ هێز ئەمنیەکانیش دەبێت لە حاڵەتی فەرمی هێز چەکیان پێبێت بەتایبەت لەو شوێنانەی کە لە ئەرگدان و نابێت بێنە ئەو شوێنانەی کە دوای داوامەکەیان نابێت چەکیان پێبێت ئەم دوو پرۆژە یاسایە ئەم پرۆژە یاسایە ئەمڕۆ خوێنەوەی دووەمی بۆ دەکرێت و هەوڵ دەدرێت لە ماوەی هەفتەیەکدا هەموو پرۆژە یاسانەی کە خوێنەوەی دووەمیان بۆ کراوە پەسەند بکرێن و پرۆژە یاسای دیکەش کە دوێنێ خوێنەوەی دووەمی بۆ کرا و پرۆژە یاسای هەمواری یاسای وەزارەتی کارەبایە کە ساڵی 2021 هەموار کرایەوە بەڵام بەشێکی مادەکە تێبینیان لەسەر هەبووە کە هەموارکردنەوەکە پێویستی بۆ جایەک دیکە هەموار بکرێتەوە بۆی گەڕاوەتەوە بۆ پەرلەمانی کوردستان ئەمڕۆ ئەمیش خوێندنەوەی دووەمی بۆ دەکرێت و بۆی کەوا لە خێراتیندا پەسەند بکرێت چونکە گرنگە ئەم یاسایی وەزارەتی کار هەموار بکرێت چونکە وەزارەتی کار پێویستپێتی بۆ پێی ئەم یاسایە کارپەر بۆ چاکردنی کەرتەکانی کارەبا و بزیارکردنی بەرهەمی کارەبا و ئەو ڕێکارانی کە وەزارەت پێویستەتی بۆ ڕووبەڕبوونەوەی ئەو زێدەڕۆیانی دەخرێتە سەر تۆڕەکانی کارەبا ئەمە بەرنامەی کاری ئەمڕۆی پەرلەمانی کوردستان دەبێت باشە هاوکارم هۆشمەند سادق سپاس لە پەرلەمانی کوردستانەوە لە هەولێر